Hello everyone, how are you doing? Welcome back to another lesson. Before I start the lesson, I want to apologize too because I hadn't published any videos within the last 5 to 6 days because I was really sick. I had flu and I also had sore throat, so I was not in a good mood to publish new lessons because when I try to prepare a lesson, I try my best to be in a very good health condition, because when you prepare a lesson you should pay fully attention to the lesson. So that was the reason I didn't publish any videos. My apology for that. ببورن سرتا راستێکی زۆر نەخۆشم لەبەرەوە چەند ڕۆژەی پێشوەی جوانەیەکمان نەبوو. Okay, so today we have describing trends and then giving reasons to a trend. So what is trend? Basically a trend is a fashionable and up-to-date things. And most of the times trend is something that you do it for the first time and then people will start copying what you're doing. کاتە ترند شتە باوەکانی ژیانمان ئەو شتانەیە کە بۆ نمونە زۆر جار وەرزێک دێت مۆدە و باوی جلوبەرگێک دێت ئەو پێوچێت ترند عادەتەن خۆشتان ئەزانن لە ئینگلیزیدا کاتێک TR هات زۆر جار دەبێتە سەوتی چ trend. Okay, ناڵێ trend no trend, so it's trend. کاتە ترندە باشە شتە باوەکانی ژیانمان. Then given reason, so given reason means that for example I'm doing this because of this. کاتە منم کاراکەم لەبەرەو شتە کاتە هۆکارە دەیتە پاڵ ئەو کاری کەیەکی بۆی کردنی کارەکەت بشەرعێنی منم کاراکەم لەبەرەوەی حەزم لەو شتەیە. Okay, کاتە given reasons ئیشێکەکەم لەبەرەم هۆکارم. Look at the title, it is the main reason is هۆکاری سەرەکی بریتیە لە the main reason. main واتە سەرەکی. main reason is کاتە هۆکاری سەرەکی بریتیە لەبە. Look at the vocabulary section. We will learn new words that is related to the lesson. کاتە فێری وشە نوێیانە بین کە پەیوەندی دارە بە وانەی ئەمڕۆمان. Okay, so look at these businesses, match them to which they could attract more customers. More than one answer is possible. کاتە ئەڵێ سەیری ئەم بزنس و بازرگانیانە بکە کە لە لای دەسە چەپ هەمانن و پاشانیش سەیری ئەو هۆکارانە بکە کە مشتری ڕادەکێشن. پاشەمانە کۆمەڵێک شیعار و لۆگۆن کە لە ڕێگەن لە سلۆگانمان خوێنوایە لەوانەکانی پێشوە. سلۆگەن واتە شیعار دروشم کە لە ڕێگەی مشتری ڕادەکێشن. من دەیکەمەوە بە کوردی دایکەیکەمەوە بە کوردی هەوڵدەم ڤیدۆکە پۆستکە و خۆت هەلی بکە یعنی من بە خێرای هەلێکەم و دەتوانیت then you can check your answer with me. پاشان دەتوانی وەڵامەکانت چەک بکەیتەوە لەگەڵ منە. So sometimes I pause the video because I want to wipe my nose. This is a tissue. When I pause the video I try to wipe my nose. واتە بصرم wipe. Okay, here we have wipe. تسرين tissue واتە cleanse. Wipe my nose. Okay, so shopping malls واتە مۆڵی بازارکردن. Okay, shopping malls. Banks واتە بانقەکانە هەبەم شێوی خوێنەوە. banks shopping malls. Convenience stores. banker واتە bank. convenience store واتە بازارێکی گونجاو. بەڵام گونجاو واتە لە ڕووی سرویس و لە ڕووی نرخەوە. نەوەیە شتەکانی براند بن زۆر باش بن و نەوە شتەکانێکی زۆر خراپن و نەوەی نرخەکانی زۆر گرانە و نەوەی نرخەکانی زۆر هەزانە. کاتە بۆ ئاستی مام ناوەندە گونجاوە لە ڕووی نرخ لە ڕووی کوالیتی هەردووکیان گونجاو. ئەوە convenience store. language schools قوتابخانەکانی زمان قوتابخانەکانی کۆلێجەکانی زمان بابنی. supermarkets هەرواتە supermarket. airlines واتە هێڵە ئاسمانەکان بەبەسمان لە فڕۆکەوانێ. airlines. slogan تەماشای دروشمانەکە کە لێرە بەکارێنن. stay open 24 hours 24 کاتژێر کراوەیە. have a fashion shows هەبوونی fashion show واتە دێن نمایشی جلوبەرگ و فاشنەکەن هەوپیان وتێ fashion show بەرنامەکانی جلوبەرگ نمایشی جلوبەرگ. reduce fees کەمکردنەوەی نرخ. reduce fees یاخود reduce tax کەمکردنەوەی badge. have a long for socializing واتە هەبوونی جارە long بۆ زانیاریتان دوو مانای هەیە. لێرە لەبەرەوەی ئەی لە پێشوێتی کەواتە ناونە.
ئەگەر هات وەکو ناون بەکار هات واتە ساڵە شوێن قاعە ژوور باشە ئەمما ئەگەر وەکو فرمان بەکار هات لۆنگ واتە دانیشتن بە ریلاکس واتە sitting in a relaxed state واتە دانیشتن بە شازێکی زۆر ریلاکس بۆ هاتی کاتە وەکو فرمان بەمانای دانیشتن و بە شازێکی بێدەنگ و هاتی وەکو ناو بەمانای ساڵە ویندا لێرە ئەی لە پێشهاتوو کاتەواتە ساڵە قاعە ژوور شوێنێکی دانیشتن have a long for socializing واتە هەبوونی ژوورێک بۆ سۆشەلایزین بۆ تێکەڵاوبوون بۆ تێکەڵاوبوونی کۆمەڵایەتی ئەمە زیاتر بۆ با بڵێن بۆ لانگویج سکوڵەکانن ئەو قوتابخانەی کە فێربوونی زمانن تۆ بێکم شت فێری کەلتور و شتانە بیت و تێکەڵاوبی لەگەڵ خەڵکەکە و کاتێکاچی بەشداری کۆرسەکەی قسەیان لەگەڵاوکی کاتا بێ شوێنێک بێ قاعەیەک بێ کە چەند کەسێک بن و مەجای تێکەڵاوبوونی کۆمەڵایەتیشی هەبێت sell two for one first fair واتە کرێ نرخ کاتە فرۆشتی دووشت بە نرخی یەکشت fair واتە کرێ بۆ ناڵی بەس fair واتە کرێ پاس بەس fair وەروە offer free food samples پێدان بەردەستکردنی خواردنی خۆڕایی زۆر جارە هاتیتە دوکانی با بڵێن ناتس چەرەساتوانە ناتس دوکانی چەرەساتوانە توانین بۆ لەمە هەڵگری لەوە هەڵگری لەوە هەڵگری تاقیەکەیت و یەکیان لە میوە شتێکە کاتە offer free food samples یانە چیتە دوکانی ترشاتێکەوە هەنێک جۆرە ترشاتەکان خۆبێ سامپلی دانەوە بووی تاقیەکەی تۆ کاتە من لێرە هەوڵێن بە خێرایی با بڵێن هەلیام بکەم تۆ دەتوانیت با بڵێن لێرە ڤیدیۆکە پۆستکەیت و بۆ خۆت هەلیام بکەی کاتە یەکەمیان شۆپین مۆڵز شۆپین مۆڵەکانە و دوکانانەی کە با بڵێن بۆ شوێنی بازارکردن have fashion shows کاتە ئەمە بی بۆ دەبێت واتە نمایشی جلوبەرگیشان هەبێت باشە بۆ بانک you can save reduce fees نرخ و باجەکەی کەم کاتەوە بوون سووی سەرکە سووی پارەدانەکانیان کەم کاتەوە باشە convenience stores عادەتەن بەو بازارانە مەرغوبن کە stay open for 24 hours واتە ئەو بازارانەی کە بۆمای 24 کاتژێر کراون پاشان we have 4 language schools باسمان کرد کە have a long for socializing ژوورەکان و قاعەیەکیان هەبێت کە خەڵک لە ڕێگەوە بتوانێت کۆمەڵی خەڵک دابنیشێت و گفتوگوی کۆمەڵایەت مابڵین کۆمەڵایەتی و شتانش بکەن تەنها EF ماوە 5 سوپەرمارکێتس سوپەرمارکێتەکان عادەتەن بۆ ماسەفات و دروشمی هەڵبگرێن باشە بۆ دوشت لابکڕی یەکێکیان بە خۆڕایی وەربگریت یاخود بە ڕاستەکەیمە جوانترە بۆ F پێشەوەی دەست پێ بکەین کە لێرا لێ more than one answer is possible لەوانەیە تو ئەڵێ زیاتر لە وەڵامێک گونجاوە لەوانەیە من شتێک دانم تۆ شتێکی تر دانی مەرج نییە ئەمە غەڵەت بێگەدار بە بەڵام دروستترینیان چێ بۆ لێرە من سوپەرمارکێت sell 2 for 1 firm دانا ئەمە گونجاو هیچ کێشەیەکی نییە تۆ بڵێ چیتە سوپەرمارکێتەکە دوو هەڵگیری پارەی شتێک بێ بەڵام وا جوانترە بۆ نەبڵێ چی F offer free foods خۆ بۆ نەکۆمەڵی خواردنی دانابێ خواردنی خۆڕایشی دانابێت تاقیکەیتەوە بەدڵت بوو ئەنجا بیکڕی بەڵام airlines وا جوانترەوەنە بۆ بێت sell 2 for 1 first بۆ نەبڵێ دوو تکت بکڕە و پارەی یەکیشان بدە ئەگەرێ بۆیە more than one answer possible مەرج نییە ڕێک وەڵامەکانە دەقا و دەق حرفیەنە هەڵێ literally وەکو من بێت باشە ئەسە چی ماوە ئەم وشانی کە خوێنان چۆن لە ڕستەیە بەکاری بێنین و چۆن گفتوگوی پێ بکەن من هەوڵدەیم کە بۆ نمونە گفتوگویەکی لەسەر باسکەم تۆ دەتوانیت لەسەر ئەم شازی کە من پێتەڵم گفتوگوی زیاتر ساس بکەیت بۆ نمونە توان بڵێم چی shopping malls could have fashion shows باشە من لێرە shopping malls could have fashion shows مۆڵەکانی بۆ بازارکردن توانن بۆ نمایشی جلوبەرگی تێدا they could also have a live music وەروەها live musicیش دانێن بۆی خەڵک لە کاتی جل کڕینەکە چێژێک وەرگێ کەسی بەرامبەر وەڵامەتەوە ناڵێ those are both good ideas ئەو دوو شتێکە تۆ باسی کە هەبوونی live music هەبوونی fashion show شتی باشن they could also have a babysitter دەتوان بەیبیسیتەریشان هەبێ ئەوانی نانی ئەوانی کە باڵین دایەن کە ئاگیان لە مناڵەکانت بێ so mothers can shop without worrying about their kids بۆی دایکەکان بتوانن بەبێ نیگەرانی without worrying بەبێ نیگەرانی لەبارەی مناڵەکانیانەوە شاپین بکەن تۆ دەتوانین لەسەرم شێوازەی کە من باسم کرد چەند گفتوگوی تر بۆ خۆت باسکەی so now we will move to the conversation section and we this conversation it is between Phil and Jan
باسی ترندەکەن. We will see how these guys are going to talk about trends. ببینین چۆنمان باسی ترندەکەن. So let's listen to them. Lesson 23. The main reason is page 56. Conversation. A. Listen. Why are fewer people buying books at Phil's bookstore? What changes has he made? How's the store doing, Phil? Well, I've made some changes. People are buying fewer and fewer books from bookstores these days. But why is that? The main reason is that it's so easy to shop online and buy ebooks. So what changes have you made? We are bringing in authors for book signings. That's a great idea. People like to meet authors and hear them read. That's true. People can't do that online. Yes, and we've just opened this coffee shop. کاتێک جۆمانە گفتووەکە کرد با بزانین بۆچی وای خەڵکی ئێستا کەمتر و کەمتر کتێبەکڕن لە کتێبخانەکەی فێڵ کە ناوی ئەم کەسێک کتێبخانەکەی هەیە. What change has he made؟ و ئەویش چ گۆڕانکارێکی کردووە لە کتێبخانەکە. سەرەتا فێڵە جانمان هەیە لە جان ئەڵێ چی how's the store doing؟ ئەڵێ ئیش و کاری دوکانەکەت چۆنە؟ ئەویش ئەڵێ هەندێک گۆڕانکاریم کردووە. خەڵکی ئێستا کەمتر و کەمتر کتێبەکڕن لە کتێبخانەکان. جانشەڵێ بەت وایز داد ئەوە بۆچی وایە؟ ئەوشەڵێ هۆکاری سەرەکی بریتە لەوەی کە ئەوە ئێستا زۆر ئاسانە خەڵکی بتوانن لە ڕێگەی ئیبوک بە شازی ئۆنلاین کتێبەکان بەدەست بخەن و بیکڕن. جانش پێڵێ ئۆکەی باشە تۆ چ گۆڕانکاریەکەت کردو مادام وایە؟ ئەڵێ چی ئێستا ئێمە we bring authors نووسەرەکان دەهێنین بۆ ئیمزاکردنی کتێب for signing book signing. بۆ وانهێنی جانشەڵێ that's a great idea و بیرۆکەیەکی زۆر باشە. فیڵشەڵێ خەڵکی لەبەروی خەڵکی people like to meet authors and hear them read. خەڵکی حەزەکەن کە خۆیان نووسەرەکان ببینەوە بە گوێبیستی خوێندنەوەی کتێبەکانیش بم لەلایەن نووسەرەکانەوە. جانشەڵێ ئەوە ڕاستە that's true. People can't do that online. خەڵکی ناتوانن ئەم کارە بکەن بە شێوازی ئۆنلاین. فیڵشەڵێ and we've just opened this coffee shop. وارە ئێمە we've just لێرانی now باشە یعنی ئێمە ئێستا ئەم قاوەخانێشمان کردوتەوە just لێرەمانەوە ئێستا ئێمە قاوەخانێشمان کردوتەوە. ئەمە بریتی بوو لە گفتوگۆکەت دەتوانن چەندین جارێتی گوێ لێ بکەن. لە هەمووی گرنگتر ئێستا بەکاتێوە بۆمە با بڵێن تێستی لیستینەکەتان بکەین بزانین لیستینەکانتان تا چه حدێک گەشەی کردووە. Now I will play the next audio track which is audio track number 19. Listen to this audio track. You will hear 3 extra sentences. So all you have to do, just listen to me and tell me those extra sentences. Okay? So here we go. Page 56. Conversation. C. Listen. Write the 3 extra sentences you hear in the conversation. Practice the new conversation. How's the store doing, Phil? It looks different. What did she say? It looks different. جیاواز دەرەکەوێت. جیاواز دیارە. Well, I've made some changes. People are buying fewer and fewer books from bookstores these days. But why is that? Are people reading less? What did she say? Are people reading less? ئایا خەڵکی ئێستا کەمتر دەخوێننەوە؟ The main reason is that it's so easy to shop online and buy ebooks. So what changes have you made? We are bringing in authors for book signings. That's a great idea. People like to meet authors and hear them read. That's true. People can't do that online. Yes, and we've just opened this coffee shop. Let's get a cup. Let's get a cup. کوپێ بخۆینەوە کوپێ قاوە باشە. So as usual, if you didn't understand of this listening section, there's a whole transcript of this audio track at the end of your book.
ئەگە تێنەگەشی وەکو هەمیشە لە کۆتایی ئەم کتێبەدا بچۆ لاپەڕەکانی دوای سەدەوە ترانسکریپت و ژێرنووسەکەی چیە okay yeah so now it's time to review all of the things we have studied up to this moment کاتێک کاتێ هەموو review پێداچوونی هەموو شتانە بکەین کە خوێندومانە So in the blue column we have how to describe trends. چۆن وەصفی شتەباوەکان دەکەین. چەند ڕێگایەکی بۆ باسکردن دەتوانین بەم ڕێگا جیاوازانە باسی شتەباوەکانی ژیانماکەین. The first method, the first way is more and more bookstores are closing. زیاتر و زیاتر با بڵێن کتێبخانەکان دادەخرێن. لێرە دەتوانین ڕاستەوخۆ give reason بیت okay so in the green column we have given reasons و چۆنیش هۆکارە دی okay ئەم شتەوای لێ بۆچی so it's due to the fact that ئەم دەستەواژێ بەکارێنیت و پاشان قسەکەیت it's easy to shop online نیە online okay ئەم دەستەواژێ it's due to the fact that ئەمە بە هۆکاری ئەوێ هەمووی بەمانای ئەوە دی ئەمە لەبەر ئەو هۆکارەیە ئەمە لەبەر ئەو ڕاستەیە کە ئێستا خەڵک ئاسانترە بە شێوازی ئۆنلاین کاتە ئەم دەستەواژەیە دەڵێیت و پاشان باسی هۆکارەکە دەکەیت ڕێگای دووەم people are buying fewer and fewer books from bookstores these days خەڵکی کەمتر کتێب لە کتێبخانەکان دەکردن the main reason is that it's so easy to shop online هۆکاری سەرەکیەوەی کە خەڵکی ئەسانتر دەتوانن بە شێوازی ئۆنلاین بازارکەن people don't read as much as they used to یعنی ڕاهاتبوون جاران لێرە جاران used to خەڵکی ئێستا وەکو جاران ناخوێنەوە as much as they used to لەوانەکانی پێشەوە باسی ئازمان کرد و ئێستاش نمونەی زیاترتانە دەمێ بۆی بیرتان بێتەوە لێرە ئەگە هۆکارەکەی بدەین ئەڵێن چی one reason maybe because it's so easy to shop online لێکێک لە هۆکارانە لەوانەیە ئەوە بێت کە زۆر ئاسانە تۆ بە شێوازی ئۆنلاین بازاڕی بکەیت من ئەگەر ئێستا بۆ منیش کۆمەڵە نمونەتان بەمێ لەسەرم بابەتە بۆ لەسەر شێوازی یەکەم more and more ئەڵێم چی more and more people باشە people نیاگەدار بە people more and more people are buying used cars ئێستا بۆ نە زۆربەی خەڵکی هەر سیاری بەکارهاتوو دەکرێت دەستی دوو ئەم لەوێ کردەوە لەوێ کڕێتەوە more and more people are buying used cars نمونەیەکی تر لەسەر بۆ نە شێوازی دووەم ئەڵێن چی people are buying fewer and fewer brand new cars خەڵکی ئێستا کەمتر و کەمتر سیارەی نوێ دەکڕن brand new cars بۆ نە شێوازی سێم people don't buy used cars یان با بڵێن نمونەکەمە لەسەر brand new car بۆ بڵێن چی people باشە don't buy brand new cars as much as they used to خەڵکی ئێستا وەکو جاران سیارە و تۆمبیل ناکەن یان بۆم نەچی people don't buy brand new cars as much as they bought before خەڵکی ئێستا با بڵێن هێندەی جاران یان وەکو پێشوو سیارەی نوێ ناکەن هەموو هۆکارەکان دەتوانێت بۆ نەبڵێ it's due to the fact that used cars are cheaper لەبەرەوەی کە بۆ نمونە سیارەی بەکارهاتوو هەرزانترە یان بۆ نمونە the main reason is that they already have its plates یان their plates ئەوان بۆ خۆیان پلیتیان هەیە باشە واتە ڕقەمیان هەیە تۆ پێی ناکە ئازێت کێشی و بچی ڕقەم کەیت و بەسا ئۆکێ ئەمانە هەمووی هۆکارن بۆی زیاتر لە بابەتەکە تێبگەن لە پارتی بیەکە لەگە ئەم نمونانی ئێمە خۆشی دوو نمونەیەکی بۆ باس کردوین ناڵێت چی more and more language schools have social events ئێستا زیاتر و زیاتر قوتابخانەکانی زمان با بڵێن ڕووداوە کۆمەڵایەتیەکان ڕێکەخەن با بڵێن ئاهەنگە کۆمەڵایەتیەکان ڕێکەخەن social events یان گردبوونە کۆمەڵایەتیەکان ڕێکەخەن one reason may be because socializing helps students gain confidence یەکێ لە هۆکاران لانێ ئەوە بێت کە خوێندکارەکان لە ڕێگەی بە کۆمەڵایەتیکردن و تێکەڵاوبوونەوە سۆشیالاایزین تێکەڵاوبوون بە کۆمەڵایەتیکردنەوە یارمەتی خوێندکارەکان دەکە gain confidence-کەن gain واتە بەدەستێنە واتە confidence واتە متمانە ئەمە لەوانێ لەبەرەوە بێت کە لەم ڕێگەیەوە دەتوانن کە confidence متمانەیەکی زیاتر بە خۆیان بکەن
پاشان بەشی پرۆنەنسیشنمان بابەتێکی زۆر گرنگە لەسەر لینکین زۆرم حەز دێ بە فێری لینکینەکان تاکەم چکە هۆکارێکە بۆی خێرات و خێراتر قسەکە ئەڵێ linking with W and Y باشە W and Y ئەڵێ listen and practice notice how some vowel sounds are linked with a W or Y ئەڵێ دیقەت بە هەنێ لە دەنگە بزوێنەکان ناڵێ پیتی بزوێن چۆن پیتە بزوێنەکان تۆ زانی I O U I E ئەمانن دەنگی بزوێنەکان جیاوازن هەنێ جاربوون دەنگێکەیە پیتێکەیە نە بزوێنە بەڵام دەنگی بزوێن دەرەکەن بۆیە ئێمە جیست لەسەر دەنگە بزوێنەکانەکە بۆ دەنگی و ئەمانە بنە دەنگە بزوێنەکان چۆن لینکە بن لەگەڵ پیتی با بڵێن ببورن دەنگی ئەم چکە لە مادەم لە نێوان دوو با بڵێن forward slashە کاتەمە شوازی خوێندنەوە دەنگی و لەگەڵ ی تۆ ئەبینی بۆ نمونە سەیری ئەم بەینانە بکە هەمویان بەشی دووەمیان ئای بزوێنە ئەی بزوێنە وایە و پاشانی ئەی هەر بزوێنە پاشان ئەی هەر بزوێنە ئەم بیدانە کە بزوێنە لینکە بن لەگەڵ دەنگە بزوێنەکەی پێشوانە دەنگە بزوێنەکە بۆ منە لە یەکەمیان ئەڵێ هاو ڕاستە W پیتێکی نەبزوێنە کۆنسننتە بەڵام دەنگی وی دەرکردووە کاتە ئەبێتە دەنگێکی بزوێن بێتە vowel sound کاتە ئەمە لینکەکەی لەگەڵ ئەم ئایەیە ئەبێتە چی ناڵێ how is دەڵێ چی how's your bookstore doing بڕۆینە دووە لێرە لە چی we try and bring in authors وتم تیوارەکە زۆربەی کاتە بنە چ بۆی لە بیرمان چی یان trying یان چڕواین we try and ناڵێ we try and bring in authors we try and ناڵێ we try and bring in authors audio trackەکە playەکەم بۆی باشی سێمە let's go لەبەرێمە ئەیە لەگەڵ ئۆیەکە لینکە بنە بێتە چی let's go بۆیە گەرتاسە بۆ go خوێندوتە تۆ هەڵیت let's go and have a cup of coffee let's go and have a cup of coffee let's go and have a cup of coffee let's go and عشا go and let's go and have a cup of coffee نمونەی دوایەوە ئەیمان هەیە دووبارە لەگەڵ ئیام لینکیانەکەی نەبێتە چی as we all know people are buying fewer books ناڵێ as we all know ئەڵێ چی as we all know ئەلێرە یەکیشمان هەیە بۆی بەغەڵەت نەڕوە as we all know وەکو هەمومان دەزانی سەودێ تراکەکە پڵێکم خۆشتانگی لێ بگرن Page 57. Pronunciation. A. Listen and practice. Notice how some vowel sounds are linked with a w or y sound. 1. How is your bookstore doing? 2. We try and bring in authors. 3. Say, let's go and have a cup of coffee. go on 4. As we all know, people are buying fewer books. people are buying as we all know لە دوایەوە چێکم ڕاستەخۆ دیێت تراکی جا پڵەیەکەم جوانگوێ لێ بگرن و ئێوەم جاران بۆ شایانم بۆ پڕکەنەوە ئایامە بە سەوتی و W یاخود ی Y لینکە بن خۆشم بۆتان حلەکەم لەگەڵ Page 57. The correct Do you know if Bree is going to go and buy a book before class? Write the correct linked sound below. W or y. Do you know if Bree is going to go and buy a book before class? again Do you know if Bree is going to go and buy a book before class? do you know with I'm a W do you know with Pashan is going to go sorry this is not I forget this one if Bree is going to go now like Bree is going to go Bree is going to go W go and buy a
book before class کاتە do you know if a Bree is going to go and buy a book before class هەوڵدا لینکی نەکان تۆزی سترسی بخەرە سەر هەتا ڕادی لەگەڵێ هاوە do you know why if Bree is going to go and buy a book before class هەتا ڕادی لەگەڵێ ئاڵێ چی do you know if Bree is going to go and buy a book before class ئایا دەزانی do you know Bree بە تەمایە نیازی وایە بچێت کە کتێبێک بڕات و کتێبێک بکرێت لە کتێبخانەکە پێش کلاسەکە do you know if Bree is going to go and buy a book before class okay so now the only thing is left is speak with confidence speak with confidence ما ئەوش بۆ هیچ کۆمەڵێک بیرۆکەی گفتوگۆتان بەمێ خۆتان لە بەردەماوێنێکدا لەگەڵ هاوڕێکە هەڵدان ئەم گفتوگۆیانە بکەن خۆی نمونەیەکی پێوتی لەسەر شۆپین بازارکردن لێراڵەکی I think more and more people are shopping online پێم وایە خەڵکی ئێستا زیاتر و زیاتر بە ئۆنلاین بازاریەکەن کەسی بەرامبەر وەڵامایە تۆڵەکی I agree هاوڕاتم I think it's because it's more convenient to shop online پێم وایە کەوە لەبەرەوە زیاتر وا گونجاوترێ کە بە ئۆنلاین بازاری بکەی Another reason is that some people want to avoid the crowds at shopping malls. هەندێک خەڵکی ژیانەوێ خۆیان بە دوور بگرن avoid خۆیان بە دوور بگرن لەو قەرەباڵی کە لە shopping ماڵەکانە هەیەنم education پەروەردە I think people are joining online education and online classes more and more because they can study and work at the same time. خەڵکی ئێستا زیاتر پەروەردەی ئۆنلاین بەکارێنن باڵین کلاسی ئۆنلاین بەکارێن لەبەری خەڵکیێتوان کاریش بکەن و خوێنیش لە هەمان کاتە employment پرۆسەی دامەزراندن و وەرگرتنی خەڵک I think employment process are now harder than before پێم وایە پرۆسەی تعینکردن خەڵک وەرگرتن ئێستا قورسترە لە جارە because employers are asking for high life skills and more life skills لەبەرەوەی ئێستا ئیمپلۆیەرەکان دامەزرێنەرەکان خاوەن کۆمپانیەکان داوای بەهرەی زیاتر لە خەڵکی ئەکەن transportation گواستنەوە ئەو با لەسەر تۆ بێ بۆن بڵێ I think transportation system are now easier because the population are increasing day after day so more companies have been established for the transportation purpose لەبەری دانیشتوانی خەڵک ئێستا زیاتر و زیاتر ڕۆژ لە دوای ڕۆژ زیاترەکەن بۆیە ئێستا کۆمپانیای گواستنەوەی زیاتر هەیە ئەمەش پرۆسەکە ئاسانتر کۆ pop culture گۆرانی pop لەبەری لە کەلتوری ئەمانەیە you can skip this one you can skip it leisure time کاتی بەتاڵ free time okay free time leisure time I think people are now having more leisure time than before because you can do so many things online now لەبەری ئێستا توانیت زۆربەی کارەکانت ئۆنلاینکەی بۆیە دەتوانیت کاری leisure time و free time زیاترە ئەمانە کۆمەڵێک بیرۆکەبوون guys I gave you so you can practice on these ideas more and more دەتوان زیاتر گفتوگۆی بیرۆکەی ئەم بیرۆکانە زیات بکەن تەنها بە خێرایی ئەوی بەخێر بە مێشکمە هەدێستا پێم وتن So I don't want to waste much of your time نامێ کاتی زیاترتان بەفیرۆدەم This was the lesson of today ئەمە بریتی بلەوانی ئەمڕۆمان and until the next lesson peace and have a great day و ڕۆژێکی خۆش